دۆسیەکە لەوە گەورەترە کە دەزانڕێت. بەپی دامپیانانی چەند کەسێک لەوانەی لای هێزەم یەکەن دەستگیر کراون، تۆڕەکانی بازرگانی بە مادە هۆشبەرەکانەوە بەشەیکان بە خاکی کوردستاندا تێپەڕدەبن و لە وڵاتانی ناوچەکەوە سەر دەردەکەن. یەکێک لە بازرگانەکان بەم شێوەیە وردەکاریەکەی باز دەکات. نفرێتە لە ئوردن بیت، لە لوبنان بیت، لە ترکا بیت، دەداوە کرد. دا کیلو، پێنج کیلو، بیست کیلو، پێنجا کیلو، چەند دەوێت؟ پارەی دەنبینیت لە مەکتەبێ، بجا ڕێک زۆرن. موادیش هەنوایە هەی، وەکی هەمە ئەشیاهای کرد. دەرەجە یەک و دوو و سێ، کە بۆ ئەوروپا چیت، کە بۆ لوبنان چوو، کە بۆ ئوردن چوو، دەرەجە یەک دەبی بچیت. بەس مەعموولەن لە بیست وەرەقە دەست ببیت، حەتا هەفتا پێنج وەرەق، شێست وەرەق، پەنجا وەرەق. پێنج کیلۆ بەی دە کیلۆ کرێ شێست وەرەق، پەنجا کیلۆ بەی دە کرێ سی وەرەق. ئیستانبول سەد و سی وەرەق، ئوردن سەد و پێنجا وەرەق هە کیلۆ. جا ئەمیش بەس کرا گواستنەوەی دەوەرگری لە ئیران دەهێت بوو دەروە داچیت. کوردستان بازار پێنجا کیلۆ و سەد کیلۆی نییە. کوردستان ترانزیت نیکە. بەدوی دە ترکا دێ تێک چیت، ئەسکێرێ ترکا دەهێت، پەکەکە دە ئاڵوز کە دەهێن ترانزیتە کۆنی وەکەن ئۆ سنوورە مەی سنوورەکە نوێە. دیگە ترانزیتەوە ئەو دیوارە. ئیران، ئەفغانستان، ئیران، تورکیە، ئەوروپا. بعد کوکای نبیل، کولومبیا، الجزایر، وره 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 ترکا، سوریه، اردن، نیکه ها تیک و پیکه بیده در کردستان و چه ایران. عسکر ترکا هات، او سنور گرتن، مواد مخدر دل ایرانه، یه تس حدود ما، حدود ما، دبن بو سوریه، دبن بو اردنه، دبن بو لبنانه. بازار ناپو تحمل یعنی ظرفیت و وهم مواد نیا. تو 100 کیلوید مواد بینید کردستان در صرف نابید. 5 کیلوید مواد هروین بینی تولیر دو صرف نابید. ئەم بازرگانە بۆ خۆشی یەکێک بووە لە بەکارهێنەرانی مادە هۆشبەرەکان، چاودەمەی کەوتووەتە دەست هێزامنیەکان. تەفاسیرەکە ئەو ئیبراهیمەلی یەکەم زۆر بەرێوەڵا لێرە بیم کوردستانی کە مەواد دەست ناتکەف. ڕاستی مخدرات لە کوردستان بە چەند وەختەی زێدە بی زۆر حەوڵ دا نەکەمیش. ڕاستی زۆر حەوڵیشم دا، زۆر حەوڵم دا نەکەم، زۆر خۆ ڕاگرت بە ڕیازەی. حتا من ئەشیای ڕیازی کرد، مال من دەست بە ڕیازەی کرد، بۆکس من تکرد، لەژوانی من تکرد. بەس مردانەت بیم. مەشروبات من دەست بکرد، خراپتر بیم. ڕاستی خراپتر بیم. کەمرۆڤ چوود مەواد مخەدراتیش دا، یعنی ژیانم خۆ خۆش دەبیت. یعنی ژیانم خۆ خۆش دەبیت. می آخر خطه ده همو تشکی، همو تشکی بر رفع خماری خود، همو تشکی مجبوره ده بیا واسطه ایک، ده بیا امراض ایک. اما شیان وک همو اوانی دی که لناو زیندان تن یا پشیمانی با ماواتوا. اگر ادامه بدن او سر انجام اکم او دل من خرابتریش بین گل اک کنی لوانه یک جار در باز ببید، دو جار در مستحیل کس حتی حتی شونه نکریم. پشیمانم بله، پشیمانم. توانگیش من دش بخواه کری، من دش بخواه کری. هر ضربه بیم لال خودم.